پێشکەش بە کاکە ڕێباز سیان و کاکە فەرمان دۆلار و کارزان سەیداوە بە دڵی هەموو ئامادەبانی بەڕێز بێ لەگەڵ کاکە سووری خۆشەویست. سڵاو لە هەموو هەواداران بە کامێرای کاکە هەڵمەت مەتک و بە مۆسیقای کاکە بەختیار محەمەد. ئەو بەندانە تازان بەندی خۆمن پێشکەش بە هەموو ئەو کەسانەی کە هونەرمەندانی میلیان خۆش دەوێ بەدڵتان بێ خۆشی کاکە ڕێباز سیانە بە تایبەتی. بۆ هاوڕێ خۆشەویستم کاکە حەمە خۆرانی سڵاوی لێبێ. یاڵڵا. خەون و قەرارمان وابوو تۆ بووک بی منیش زاوا، خەون و قەراروان مابوو تۆ بووک بی منیش زاوا، وا تەمانم بەسەر چوو هێندە پێت وتم ڕاوە، دنیام لە پێشاو کەوت وەختە شێت بم لە تاوە، تەنیایی زۆرم بینی دڵم وەکوو وەتاوە. یەسا ڕێگام بڕی بۆت لە پێناوە دووشاوە، هەموو خەڵکی پێشکەوتن مناکشێمە دواوە، گلەی لە کەس ناکەم شارەن و زوان و سراوە، تۆ جاران بۆ مەسووتای ئێستا دڵت گۆڕاوە. نەوزانی مەیلی منت ئێستا بەشەی تر داوە، ڕۆژێ دادێ تۆش وەک من جێ ئەمێنی لە دواوە، ئەوسا دێتەوە بیرت کا منت لە دەست داوە، ئەوسا دێیتەوە بۆ لام چاوت سوور هەڵگەڕاوە، منیش بەزەیم نایە بە عەشقی ئەو دوو چاوە، منیش بەزەیم نایە بە عەشقی ئەو دوو چاوە، چونکە بێوەفایی تۆ لەناو خوێندا تێکەڵاوە، چونکە بێوەفایی لە خوێنت تێکەڵاوە. بۆ کاک ڕێباز سیانە لەی حاڵیم چەندە پیاوە، کاک فەرمانی دۆلار بڵێم پیاوە بەڕاستی پیاوە، هەموو گۆرانیەکانم بۆ کاک کارزان سەیداوە، هەموو گۆرانیەکانم بۆ کاک کارزان سەیداوە. لەگە سوورە بۆ دەڵێم بۆ دەڵێم بەو دووشاوە، مادام گەعدە ئێوەیە لە گشت دنیا تەقاوە. یاڵا بژی. تێمگەیەنە ئازیزم تۆ ئۆری یاخود پەریت، تۆ ئەستێرەی شەوانیت خۆر و ڕۆژی لە دەریت. گوڵە باغی نێو باغی یا نێرزی دەشت و دەریت، تۆ خۆ خاوەنی دڵی ئەی بووە دولبەری. دکتۆران هەمووی دەڵێن تۆ دەرد و چارەسەریت، مەیل نەدەی بە کەسێ بۆ ژیانی کەسەریت. هەر تۆ تاکە سەبەبی دەردی زەخت و سوکەریت، چونکە بەس خوا دەزانێت تۆ چەند شیری شەکەریت. ڕۆژان لە خۆرگەشتر و شەو جوانتر لە قەمەریت، بۆ دڵە عاشقەکەی من تا کەسایە و سێبەری. ڕۆژان لە ڕۆژ گۆشتر و ڕۆژان لە خۆرگەشتر و شەوان جوان لە قەمەریت، بۆ دڵە عاشقەکەی من تا کەسایە و سێبەریت، هەموو دنیا پاییز بێ گوڵم لەو هەڵناوەری. چۆن دڵت بە من داوە بە پەیمان و باوەڕیت، چۆن دڵت بە من داوە بە پەیمان و باوەڕیت، جوانی بەژن تاوەریت نابەژن سنەوبەریت. شازادەی دڵی من و ڕۆح و عەقڵی نێو سەریت، جاری و زانا هەر هەمیان کەوتوون لەبەر دڵ تەڕیت، شازادەی دڵی من و ڕۆحی عەقڵی نێو سەریت. ژیر و زانا و دڵتەڕیت لە ماڵەوە شیشکەریت فاس و زایی بەیەزا گوناحە دەستی بۆ بەریت دەستت یەندە ناسکە. دەستت یەندە ناسکە ڕەنگە دەردی لێ برەیت بەڵام گوێ بەوەش نادەی کابان و کۆڵ نەلەریت کە نامەم لۆ دەنێریت و لەسەر ڤایبەریت. دەستێکت بە مۆبایل و بە دەستێ لە ئیشکەری. دەستێکت بە مۆبایل و ئەوی دی لای مەنزەریت. ئیشکردن باردنابا ئیشکردن باردنابا هێندە پەنجە خەنجەریت. نابینم لەوە خۆشتر هاوژیان و هاوسەریت. هیچ عەیبی تێ نابینم گەلێ خۆشە ئۆمەریت. یارەکەم دەڵێ سوورە دەڵێی مەلا مەزهەریت. بۆ ڕێباسیان دەڵێم تۆ دۆست و برادەریت. فەرمان دۆلارم لایە تۆ بۆ خۆت تاجی سەریت. لەگەڵ کارەی سەیداوە لەگەڵ کارەی تەیراوە تۆ بۆ خۆت ڕاهێنەریت. وەک ڕێبازی عاشقی عاشقی. لەگەڵ مامە دیارم من خۆم دەیکەم نۆکەریت. لەگەڵ مامە دیارم من خۆم دەیکەم نۆکەریت. کەرکوک نیە ئێرە هەولێر ماڵی خۆت تاجی سەریت. لێم گەڕێن با بەدڵی خۆم باسکەم کچیەم ژیلا. لێم گەڕێن با بەدڵی خۆم باسکەم کچیەم ژیلا. لێ ڕوومەت پڕسلی کۆن شاو عەدەست دوو تەژمیلە. برۆ تا تۆ برژانیش سناعی ئەو مۆدیلە لە مەعرەز پارە ناکا خوا بۆ خۆی وەشیلە. یەوەک ژاری بۆ یاغا سارتاک و دوو تەعدیلە داخی یەوەش کوشتومی جمهوری بەڕاستیلە بۆ تەوام لا بەرێکە کابەشی دوو فانیلە گەر لە دەوام دێتەوە ئەو کچەیەندە فاشیلە قاپێ بۆ دایکی ناشوا هەر خەریک مۆبایلە ڕەسمی پڕۆفایلەکەی دڵ و قفڵ و کلیلە لە پیۆکەی نووسراوە شاد ناکەم مستەحیلە شەوی سێ چوار پۆستەکە ڤانە یا ستایلە بە حساب قورس و گرانە بە زۆر کوڕ ناقایلە حەز بە کوڕی شازەکە خۆشی وەک ئیسرائیلە دەڵێ دڵ پیسم ناوێ لەگەڵ کوڕی ڕەزیلە نابێ ڕێگریم لێ بکە لە دەرچوونی عایلە دەبێ ئازاد و حوڕ بم نابێ بمکا بە کۆیلە وا ئەزانێ هەزار کوڕ بۆ ئەو جوانیات زەلیلە دوای ماوەیەک مەمنونە بۆ یەک کوڕێک دەخیلە تا خاوەن نەوەقڵەبی وای لە شێشە و مشکیلە مەگەر بە خەون و خەیاڵ تەنیا خەویش دەلیلە قەت لە پەنجەت نایبینی دیاری وەڵقە و مسیلە فەرمان دۆلار لام بەرزە دەڵێی قەڵای ئەربیلە بۆ کارزان سەیداوەیە بۆ دەردێنم گورچیلە ئەویش بۆ ڕێباسیان بۆ گشت دنیا کەفیلە ئەویش بۆ ڕێباسیان بۆ گشت دنیا کەفیلە لەگە سوورم بۆ دەڵێ و دەنگی دێ وەک ناقیلە لەگە سوورم بۆ دەڵێ و دەنگی دێ وەک ناقیلە. ئەو دڵە ملەتە وەشقت تەواوێ بە تەئسیرە لە دەست ئەو تەزمیلاتە خەرقم بووە باخیرە لێم غەرق بوو باخیرە. دەڵێ ئاغای مەعرومی جوابەکەت تاخیرە ئەمە دوایین نامەمە ئەوە نامەی ئاخیرە. مام دیار ڕاستی وتوە جوانی دانا شاعیرە مام دیار ڕاستی وتوە و جوانی دانا شاعیرە لە داق تەزمیدی کچان لێم غەرق بوو باخیرە. مندارە دەوڵەمەندیش زوە قوڕ بەسەر فەقیرە، مندارە دەوڵەمەندیش زوە قوڕ بەسەر فەقیرە، هەمووی ئەو تەزمیلە بوو میای کردە شەکیرە. ڕێباز تێناگا. هەمووی ئەو تەزمیلە بوو میای کردە شەکیرە. ئێستا تەزمیدی کردوە و جاران ڕەخنەی لێگیرا، ئێستا تەزمیدی کردوە و جاران ڕەخنەی لێگیرا، ڕێباسیانم لایە هەم مەرد هەم ڕۆشەنبیرە، بۆ فەرمان دۆلار دەڵێم بەخوای دەڵێی وەزیرە. مامە کارزان سەیداوە خۆی هاوێژەری تیرە، تیر بدا لە هەر کەسێ هەتاکو مابێ پیرە. مام بەختیار عەزف دەکا ئەشهەد و ژیر و ژیرە، مام بەختیار عەزف دەکا ئەشهەد و ژیر و ژیرە، مامۆستا ئەڵمەد مەنتق ئیمشەو لەسەر تەسویرە. مامۆستا ئەڵمەد مەنتق ئیمشەو لەسەر تەسویرە، لە عەبا قەر گەورەتر ئەو بۆ خۆی عەبا قایرە، بۆ خۆی عەبقەری بوو کردمە عەبا قایر قایری برای مامە دیاری گوڵ. ڕۆژێکیان بانگا کردم بۆ حەفلە و بچمە زانکۆ، ڕۆژێکیان بانگا کردم بۆ حەفلە و بچمە زانکۆ، کچێکی جوان تووشم بوو جوانتر لە ئەڤیناسۆ. ئیشارەتی دەدا پێم بە سەبری چاو و برۆ، دای و جوابم دەرەوە خۆت مەکە سوپەر ساکۆ. تۆ بە دڵداری ناکەم ڤێ ژیان بەستم بەر تۆ، بۆیە زۆربەی ڕۆژەکان ئەژێم لەبەر دڵی تۆ، بۆیە زۆربەی ڕۆژەکان دەژێم لەبەر دڵی تۆ. ڕێباسیان دەدوێنم، ڕێباسیان دەدوێنم، بانەڵێ لە بیری چۆ، ئەوەش بۆ فەرمان دۆلار، بانەڵێ لە بیری چۆ، بۆ کارزان سەیداوەیە بەندێکیش دەڵێم بۆ تۆ. سڵاو لەو شەمشەم ماڵیا برای بەندای کاکەڵۆ، بۆ فەرەی دوو شێخانی لێی دەولە و بەزمەی بڕۆ، بۆ فەرەی دوو شێخانی لێی دەولە و بەزمەی بڕۆ. سڵاو لە مەنتکەکان چاوی بەندەی کاکاکۆ، سڵاو لە مەنتکەکان چاوی بەندەی کاکاکۆ، لەگە سوورە بۆ دەڵێم هێدی هێدی لەسەرخۆ، ئەویش هەڵبەت مەنتکە ئایدی کامێرا و ڤیدۆ. یاڵا. ماڵک گیانی جانان خۆزگە خۆزگە.